زۆرێک لەوانە کە بانگەشەی خۆشەویستی دەکەن سەروسیمان لە ئومەتی محەممەد ناچێ سەڵ الله عەلەیهی وەسەلەم. وەڵای سمێڵەکەیش ئێتاشێ ناڵە تاڵمێک پێوە دیار بێ کە پێغەمبەر ماڕشی ئاونە درێژ بووە. باشە؟ ئەڵێ ئەوروپیە مسلمانی دیموکراسی، مسلمانی دیموکراسی. بەڵێ، زۆرێک لەوانە کە بانگەشەی ڕەسوول الله خۆشەویستی پێغەمبەر دەکەن سەڵ الله عەلەیهی وەسەلەم ماڵم ناڵێن سپورە. دەی خۆشەویستیە کە ئەوەیە سەروسیمات، ماڵم ناڵت، کردار و گفتارت محەممەدی بێ سەڵ الله عەلەیهی وەسەلەم، نەک مسلمانەشی دیموکراسی و عەلمانی بی. ئەوە ڕاستەقینەکەیە. بۆیە دەمێ ئێمە لەوە بترسین کە لە ڕۆژی قیامەت خەڵکانێکی زۆر بەرەو حەوزی کەوسەر دێن. حەدیسی حەوز مەشهورە لای خوێندەوارەکان، خۆشەویستمان فەرموویەتی لە یوزادون عن حەوزی کەما یوزاد البەعیر الضال. دەفەرمێ خەڵکانێک حەوزەکەی من نادۆزنەوە، ڕێگریان لێ دەکرێ ناڵم بێنە سەر حەوزەکە. دەفەرمێ منیش بانجیان دەکەم فەئونادیهم ئەلا هەلم، بانجیان دەکەم وەرن وەرن حەوزەکەم لێرێ ئەوە تام. بەچی ئازانە ئومەتی ئەوەن بە شوێنی دەستمێژیان ئەوانە نوێژیان کردووە، کورە حەج و عەمرەیان کردووە، نوێژیان کردووە. شوێنی دەستمێژ سپیە لە ڕۆژی قیامەت. ئەبۆی ئومەتی محەممەد لە ئومەتەکانی کە جا دەکرێتەوە پیان دەڵێن بابێن بابێن. بەڵام فریشتەکان ڕێیان لێ دەگرن، پێی دەوترێ بە پێغەمبەری خوا فریشتەکان پێیان دەوترێ، پێی دەڵێن چی؟ ئینەهم قەد بەدەلوا بەعدەکە ما تەدری مادا یحدیث بەعدەکە، تۆ نازانی دوای تۆ چیان کرد. ئەوانە دوای تۆ گۆڕیان، ئەوانە ناوی بێناوەرۆک بوون، ئەوانە قسەیان هەبوو عەمەلیان نەبوو. ئەی خوایە ڕەحم کە ئێمەش لەوانە نەبین. دەبێ ئێمە بە خۆمان بترسین پێشێ من. ئێمە لەوانە نەبین کە قسەمان هەیە و عەمەلەکە کە دڵە پێغەمبەرم خۆش دێ، بەڵام بە ڕێژ کەدا دەڕوا، بەڵام ئیمامێش کەی گرتووە، شەخسێش کەی گرتووە، پیاوێش کەی گرتووە، ڕێبازێش کەی گرتووە. دەبێ وریابین، دەبێ وریابین، ناوی بێناوەرۆک نەبین، لە حەوزەکەی پێغەمبەری خوا نەمانگێڕنەوە. بەڵێ عەزیزەکان، دەبێ ئەوە کتێب هەیە، عیلم هەیە، تەماشاکەین هەر شتێک لە قورئان و سنەت چوار خەلیفەکان و ڕێبازی ئەوان ترازە. مشکلەیە بابە دەردی سەردەمی کاک ئەحمەدی شێخ نەچین. لە سەردەمی کاک ئەحمەدی شێخا جوولەکە لە سلێمانی زۆر بوو. یەکێ لە جوولەکەکان ناوی عەبەدیا بوو، زۆر تێکەڵی ئاهلی مزگەوتی گەورە و کاک ئەحمەدی شێخ و بازرگان بوو، لەوێ دوکاندار بووە. مسلمانەکان زۆریان خۆش دەویست، تێکەڵی بوو، نەویش دەهات بۆ خزمەت کاک ئەحمەدی شێخ و ڕەحمەتی خوا لە کاک ئەحمەدی شێخ بێ. دەهات، زۆر تێکەڵ بوو، پیاوێک بوو، سەر ڕاز بوو، معامەڵە ڕاز بوو. ئاخر سەفەر و معامەڵە سەنگی مەحەکە. نوێش چەند گەورەیە سەنگی مەحەک نییە. چەندێ مسلمانی درۆزنمان هەیە دوو لە ڕووتان کە عەمەلی پێ ناکە، کە عەقیدەی نییە. ئەو عەبەدیایە پیانە گوو خاڵە عەبەدیا، پیاوێکی سەرڕاز بوو، جوولەکە بوو. ئەهلی مزگەوت تەکلیفیان لە کاک ئەحمەدی شێخ کردیان، قوربان بەڵکو تەکلیفی لێ بکە ئەو پیاوە مسلمان بێ. وڵای پیاوێکی زۆر باشە کاک ئەحمەدی شێخیش، تەبعاً پیاوێکی بە نووری ئیمان زۆر شت دەزانێ و دەبینێ. وتی لێم گەڕێن، وازم لێم گەڕێن، خوات ئەک تەکلیفی لێ بکە. وتی خاڵە عەبەدیا، ئەهلی مزگەوت تویان زۆر خۆش دەوێ، تەکلیفیان لێم کردووە کە تەکلیف لە تۆ بکەم بەڵکو مسلمان بی، پێمان خۆشە و خۆشمان دەوێ. عەبەدیا وتی کاک ئەحمەدی شێخ، بەخوا ئەگە ئیسلامەتی وەک تۆ بێ، ئەم صافی و پاچی و چاچی و مبارەکی بەخوا بە من ناکرێ. ئەگەر وەگەی وانەش بێ، بەخوای خۆم باشترە، پەنا بەخوا.